داوای لێبوردن لە ئیسلامدا مسلمان پێویستە داوای لێبوردن لە خواب کە سوبحانە و تەعالا پاشان پێویستیشە داوای لێبوردن لە مسلمانان کات داوای لێبوردن واتە داننان بە تاواندا پەشیمانی هەوڵدان بۆ سڕینەوە و نەمانی پێغەمبەر ئادەم عەلەیهی سەڵات و سەلام فەرمی ڕەبنا زەلەمنا ئەنفوسەنا کەوتنە گوناهەوە دەست بەجێ داوای لێبوردنیان لە خوا کەوتیان خودایە ئێمە ستەممان لە خۆمان کرد گەر نەمان بەخشی و بەزەید نەبێ بۆمان ئێمە لە زیان لێکەوتوان دەبین پێغەمبەر نوح پرسیارێکی ناپێویستی کرد لە خوا سوبحانەه و تەعالا دەست بەجێ داوای لێبوردنی کرد فەرمی ڕەبی خوایا ئەعوذ بیک ئەن ئەسئەلەکە ما لەیسە لی بیهی عیلم خوایا پەناگرم بە تۆ لەوەی پرسیارت لێ بکەم سەبارەت بە شتێکەوە کە من زانیاریم نییە لەبارەیەوە پێغەمبەر موسی هەڵەیەکی لە دەست کەوت ئەویش کە بۆکسەکەی بوو کە کێشای بە فرعونیەکەیە فەرمی دەست بەجێ ڕەبی ظەلەمتو نەفسی فەغفر لی خوایا داوای لێبوردنەکەم بمبورە بمبەخشە ستەمم لە خۆم کرد بەڵقیس مەلیکەی سەبا کە هات مسلمان بوو فەرمووی ڕەبی ئینی ظەلەمتو نەفسی و ئەسلەمتو مع سولەیمانە لیلاه ڕەبی العالەمین خودایا ستەمم لە خۆم کرد بمبەخشە لەگەڵ سولەیمانە دەبمە مسلمان بۆ تۆی خودای هەموو جیهانیان مسلمانانیش دەست بەجێ لە دوای هەموو هەڵەو کەم و کورتییان دەگەڕنەوە بۆ لای خوا داوای لێبوردنێکی زۆر دەکەن بەتایبەت دەڵێن لا تواخرنا ئن نەسینا ئەو ئەخطانا خوایا لە هەموو هەڵە و گوناهەکانمان ببوورە بەتایبەت دەوانەی بە نەزانین و لە بیرچوونەوە ئەنجاممان داوە هەروەها پێویستە داوای لێبوردن لە چواردەورە بکەیت لە مسلمانان یا بە قسە داوای لێبوردنیان لێکەی دەڵێ بمبەخشن بمبورن داوای لێبوردنەکەم خەتای من بوو حەق بە تۆیە پەشیمانم خۆم بە هەڵازانم یاوە تا بێ بەکردەوە بیسەرمێنی کە تۆ پەشیمانی داوای لێبوردنەکەیت بەڕووخۆشیت بەرامبەری زەردەخەنەیەک تەوقەیەک باوشی پیاکەی هەندێزارم لاولای ماچەکەی وەلەو لە شەرعا پێوەستان فەرمی پیاوان نابیم لاولایەکتر ماچ کەم سەری ماچەکەی وەکو عرف و عادەتی هەندێ مەنتیقا یا دەستی ماچەکەی یاخود هەدیە و دیارێکی بۆ بێ هەندێ جاریش داوای لێبوردن بە نووسینە بە نووسین بڵاوی دەکەیتەوە یا بۆی دەنێری کە تۆ پەشیمانی بە هەڵەیەکی خۆتی دەزانی و داوای لێبوردن و بەخشین لە بەرامبەرەکەی